لەگەڵ سەنتەری گەشەپێدانی چالاکی لاوانی هەڵەبجە بە باشمان زانی ڕێز و وەفا بەرامبەر ئەو دایکانەی کە هاوسەرەکانیان شەهید بووە یان ئەو دایکانەی کە جگەرگۆشەکانیان شەهید بووە بنوێنین لە نزیک جەژنی ڕەمەزانی پیرۆز و دیارە ئێمە ناتوانین سەردانی ماڵەکانیان بکەین، یەکێکیان لە شوێنێک بە باشمان زانی لێرە کۆیان کەینەوە جەژنە پیرۆزەیەکیان لێ بکەین و لە هەمان کاتیش تەقدیری ئەو مەوقفەیان بکەین کە ئێستا ئەوان کەسی یەکەمی خێزانەکەیان شەهید بووە و ئەوان ئەو ئەرکەیان لەسەر شانە وەکو باوک وەکو دایک ئەو ئەرکە کێشن وەکو ئەو ئەرکە بە پاشمان زانی خەڵاتێکیان بکەین و لە هەمان کاتیش لەلایەن گروپی کۆمپانیاکانی هەڵەبجەوە سپۆنسەری ئەم پرۆژە کراوە، دەستخۆشیان لێکەین، هیوادارین ئەمە بێتە نەریتێک بۆ ساڵانی داهاتوو ڕێز و تەقدیر دابنرێت بۆ ئەو کەسانەی کە جگەرگۆشەکانیان یان هاوسەرەکانیان شەهید بوون. ئەم شەهیدانە 39 شەهیدن و هەمووشیان سنووری پارێزگای هەڵەبجەن.